شێتم مەکە خاڵۆ وەرە جوان جوان قسە بکەین. لە زمانی ئێمەدا پیاوە ئەنتەرەکان بوون کە لەسەر جادە خشقەڵەیان بە خەڵکی دەفرۆشت برادەر. هەر لەبەرەوەیە کەسی زمانی ئێوە نەماوە، هەموویانم پاسکردەوە. من ماوەم برادەر. کوچه به کوچه دلبرا دارم خاطره مگذشت دلبر چند ماه از این جدایی بیته نخوام بفهمونم دلبر یه لحظه برو با در فراغته نریشم کناری بعد 1000 بار هارشم وقتی یادگاری به یادت به عشقته تنها بخوانده نخوام به بیت دلبرا زنده بمون چند بگر